এমন সব আগে ئەم دیمەنانەی دەیبینن خێزان و کەسوکاری ئەو چوارلاوە کوردن کە جەلادەکانی بەعز هەواڵی گولەبارانکردنی کوڕەکانیان پێ ڕادەگەیەنن. دایکی یەکێک لە لاوە کوردە دەستگیرکراوەکان بە جەلادەکانی بەعز دەڵێن لە کاتی ئەو ڕووداوی کە کوڕەکانمانی لەسەر دەستگیر کراوە ڕۆڵەکانمان لای ئێوە دەست بەسەر بوون. وەک لە وێنەکاندا دەبیندێت و لە لێکۆڵینەوەکانیشدا دەرکەوتووە هەندێک لە دەستگیرکراوەکان تەمەنیان لە خوار 18 ساڵەوەیە و هیچ یاسا و نەریتێک ڕێگە بە گولەبارانکردنیان نادات. Thank you.